ئەوانیان بە دیل گرتن و بە دەستی خۆیان گۆڕی خۆیانیان پێ هەڵکەندن و دواتریش گوللە بارانیان کردن. شەهاب کەریم لە کتێبی مێژوویەک لە لولەی تفەنگەوە دەڵێت، کامەران ئیسماعیل عارف ناسراو بە وشیارە سوور لە سەرەتای هەشتاکاندا دەبێتە پێشمەرگە و لە شەڕی ناچارکراوی براکوژی یەکێتی نیشتیمانی و بەرەی جووتدا لەگەڵ کادر و پێشمەرگەی دێرین مامۆستا سەردار و نەوزاد ناسراو بە نەوەی سەموون دەکەونە بۆسەیەکی حیزبی سۆسیالستی کوردستان، لە هەمان کاتیشدا چەند پێشمەرگەیەکی حیزبی سۆسیالست لە لای یەکێتی نیشتیمانی دیل دەبن. هەریەک لە حیزبەکانیش نەخشە و پلانی خۆیان دادەڕێژن بۆ بەدیهێنانی سەرکەوتن بەسەر حیزبەکەی تردا. لەناو ئەم هەموو ململانێیەشدا ئەوەی سنگی خۆی بە فیشەکەوە ناوە تەنیا پێشمەرگەی بێتاوان بووە و تەنیا ئەویش بووەتە قوربانی. ئەوەش ڕاستییە کە هیچ حیزبێک نییە کە مێژوویەک لە دەستوەشاندن و لە تاوانکاری و لە نیازی کوشتن و تیرۆرکردن بەدەر بێت و لە هەموو پێکدادانەکاندا زۆرترین پێشمەرگە و کەمترین بەرپرس دەبوونە قوربانی. ئێمە هەواڵمان پێگەشت کە کادری بە توانا مامۆستا سەردار و هەردوو تێکۆشەر نەوەی سەموون و کامەرانی ئیسماعیل عارف بە دیل گیراون. دواتر دوای ئازار و ئەشکەنجەیەکی زۆر و دوای ئەوەی بە دەستی خۆیان گۆڕی خۆیان پێ هەڵدەکەنن و هەر لەوێ مامۆستا سەردار لە بەردەم گۆڕەکەی خۆیدا گوللە باران دەکەن و دوو دیلەکەی تریش لەگەڵ دیلەکانی خۆیان کە لە لای یەکێتی نیشتیمانی دەبن دیل بە دیلیان پێ دەکرێت و ئازاد دەکرێن. دوای ئازادکردنیان وشیارە سوور هێندرایە کەرتەکەی ئێمە. ئەو بە تەواوەتی باری دەروونی تێکچووبوو. لەبەر ئەوەی گۆڕی خۆی بە دەستی خۆی پێ هەڵکەندرابوو و هەر لەوێ و بە بەر چاوی ئەمەوە مامۆستا سەردار گوللە باران کرابوو. بۆیە بە تەواوەتی دەروونی ناجێگیر و نائارام بوو. شەوێک کە ئێمە خەوتبووین و ئەو ئێشکگرمان بوو، لە پڕ میلی هێنایەوە و دەستی کرد بە تەقەکردن بە ئاسماندا و هاواری دەکرد و ناوی شەهید سەرداری دەبرد. بۆیە بە ناچاری چەکی شەرەف لە شانی داگیرا. دواتریش لەگەڵ کەسوکاریدا ڕۆشتنە دەرەوەی وڵات بە نیازی چارەسەر. ئەوەی جێگەی داخە ئەوە زیاتر لە سی ساڵە ئەو پێشمەرگە خێرلەخۆنەدیوە لە یەکێک لە نەخۆشخانەکانی شاری سویددا دەژی و ناوی خۆی و خێزان و کەسوکاری بیر چۆتەوە و تەنیا ناوی شەهید مامۆستا سەردار و ناوی کوردستانی لەسەر زارە. کارەسات و چیرۆکی پڕ تراژیدیای نێو شەڕی کوردکوشتن و خۆ بردنە پێشەوەی حیزب و بەرژەوەندییەکانی تاکەکەسی زۆرن و ئەستەمە لە یاد بکرێن. بەڵام مێژوو هیچ کات هیچ ڕاستییەک ون ناکات و زوو یان درەنگ هەموو ڕاستییەکان ئاشکرا دەکات.